گروپی ئاڵتوون یەک لەو گروپەوە بەرهێنانەیە کە لە هەولێر لە ساڵانی رابردوو چەندین هەلیکاری بۆ هاوڵاتیانی ناوشاری هەولێر ڕێکخستووە بە حەقیقەت کە جێگای پەنجەی خۆی لە ئاوادانکردنەوەی پارێزگای هەولێردا کردۆتەوە. ئەم گروپە یەک لەشتا هەرە گرنگەکانی ئەوە بۆ کە خۆبەخشانە سمبولێکی دروست کرد کە بە ناوی سمبولی هەر چوار پارچەی کوردستان کە ئەمیش لەسەر ئەرچی خۆیان کە ڕەمزێک بی بۆ یەکبوونەوەی هەر چوار پارچە و دروستکردنی دەوڵەتی کوردی. ئەوەش وا دەگەینێتکەوە لە کات و ساتێکدایە کە ئیتفاقیی سایکس بی کۆتەوە دەبێت سە ساڵی سایکس بی کۆم و ئومێدەوارین کەەوە بتوانین ئێمە وەکو کورد وەکو نیشتیمان پەروەرێک کە ڕەمزی ئەو سمبۆڵا ڕنگدانەوەی هەبێت لەسەر یەکگرتنەوەی هەر چوار پارچەی کوردستان و داواکارم لە سەرجەم حزب و لایەنەکان کە بە نیشتیمان پەروەری و بە نەفەسێکی فراوانتر و هێواشتر تەعامل لەگەر یەکدی بکەین بۆ ئەوەی دەوڵەتی کوردی بەڕێوەی و دەوڵەتەکە دروست بێت. سپاس.